ئاگاداریەك بۆ هاوڵاتیان و هاوشاریانی دەربەنی خان و دەوروبەری ڕۆژی ئینی 20 دەی 2023 لە یاریگای گشتی دەربەنی خان با بازارکردنی بەرهەمە دروستکراوەکانی خولی هاوینەی ناوەندەکانی وەرچوو لاوان و سەنتەری چالاکی پاراستنی کۆمەڵایەتی منداڵان نمایش دەکرێت با سەرپەرشتی قایمقامێتی قەزای دەربەنی خان 200 کەس لە هەردوو ناوەندەکە بەشداریان کردو سەرجەمیان دانیشتووی شاری دەربەنی خان ئاگاداری هاوڵاتیان و کڕیارانی قەزای دەربەنی خان و دەوروبەری دەکەنەوە بۆ کۆمەک و هاوکاریکردن دەستگیرۆیی کردنی ئەو کەسانەی کە بەشدار بوون لە فیستیڤاڵەکە ڕۆژی ئینی کڕینەکانتان لە یاریگاکە ئەنجام بدەن گرنگیدانتان بە بەرهەمی ناوخۆیی خۆماڵی بەشداریکردنتانە لە پتەوکردنی ئاسایشی خۆراک و پێتاویستیە جۆربەجۆرەکانی ڕۆژانەی هاوڵاتیان لە هەرێمی کوردستان.